بینەریشتر دەڵێت من کاتی خۆی بە قۆپی دەرچووم و بە هۆی ئەو شەهادەیەوە تەعین بووم. ئایا ئیشەکەم حرامە؟ تکایە چۆن ڕزگارم بێت پەشیمانم؟ ئەوەن کە پەشیمانیت کارێکی باش دەکەیت، ئەمە ئینشاءڵا نیشانەی ئیمان تا برای بەڕێزم. داوای لە خۆشبوون لە خوای گەورە بکە، خوای گەورە لێت ببوورێت. دووەمیان سەبارەت بە حرامێتی و حەڵاڵەتی ئەو کەسابەتت کە ئێستا دەیکەیت، ئەم وەزیفەیە کە ئێستا دەیکەیت، پەیوەست نییە چۆن دەرچوویت بۆ نمونە لە قۆناغی ڕابردووی خوێندنت. پەیوەستە بە کارامەیەتیت و لێهاتوویت لەم ئیشەدا کە پێت سپێراوە، لەم ئیشەدا کە پێت سپێراوە. یعنی بۆ نمونە تۆش قۆپیت کردووە ئالا سەبیل المیثال، بەڵام ئێستا بوویت بە مامۆستا کە لە شەش دەرچوویت، لە پێنجی غەشت کردبێ، لە شەش دەرچوویت و بووی بە مودەریسێک، بووی بە معەلیمێک بۆ نمونە، تۆ هەوڵت داوە و لە قۆناغی خوێندنەکانتدا لە کۆلێژ، یعنی سوودت وەرگرت و عیلم فێر بوویت و ئێستاش کە دەرس دەڵێیتەوە فیعلەن مامۆستایەکی لێهاتوو بیت، ئەو ڕاتیبەی کە وەری دەگری لەسەر تەدریسەکەتە حەڵاڵە ئینشاءڵا. بەڵام کە بە غەش دەرچوویت و ئێستاش تۆ شایستەی ئەوە نی ئەو وەزیفەیەت هەیە، یعنی شیاوی ئەو شوێنە نەبیت، بێگومان ئەم پارەیەت حەڵاڵ نابێت.